هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی دەزگای میدیایی کوردسات و بەرنامەی چارە لە کەناڵەکەی خۆتان کوردسات نیوز وەک هەمیشە بە زۆرترین زانیاری و بەرزترین تەکنیک و ئاسانترین شێوازەوە هاتینە خزمەتتان بۆ درێژەدان بە زنجیرە بەرنامەکانمان لە وەرزی سێیەمی چارەیە لە زەمبیلەی یەکەمیانە دەربارەی نەخۆشی و کێشە باوەکانی مناڵان. ئەڵقەی یەکەم و دووەممان تایبەت بوو بە چارەسەرکردن و هۆکارەکانی کلۆربوونی دان لە مناڵانە. ئەڵقەی سێیەم تایبەت بوو بە ئەنفلۆنزا و پەتا وەرزیەکان لە مناڵانە. ئەڵقەی چوارەم کە هەفتەی پێشوو پەخش بوو تایبەت بوو بە خووگرتن بە شاشە زیرەکەکانەوە لە مناڵانە و ئەم ئەڵقەیە تایبەتە بە قەڵەوی و کێشە باوەکانی قەڵەوی لە مناڵانە. ئەڵقەی داهاتوومان خوا یار بێت تایبەتە بێت بە جۆری دووەمی شەکرە لە مناڵانە. لەم ئەڵقەیە تیشک ئەخەینە سەر هۆکارەکانی قەڵەوی و شێوازەکانی ڕێگەگرتن لە قەڵەوبوونی مناڵان. چونکە لەوانەیە زۆربەتان بزانن کە باوترین هۆکارەکانی مردن لە جیهاندا بریتییە لە نەخۆشییەکانی دڵ و خوێنبەرەکان یاخود ملوولەکانی خوێن کە زۆرترین یان باوترین هۆکاری ئەمە بریتییە لە قەڵەوی لە گەورەکانە. جا گەر لە مناڵییە ڕێگە لە قەڵەوی بگرین لە گەورەیشا ڕێگەی لێگرین. بۆ دەست پێکردن بەم ئەنیمەیشنە دەست پێکەین و دوایەوە گەڕێینەوە خزمەتان بۆ گفتوگۆکانمان لەگەڵمان بن. زۆرینەی کێشە تەندروستیەکانی مرۆڤ پەیوەندی هەیە بە خراپی و جۆری ئەو خواردنەی کە دەیخوات ئەمەش کاریگەری گەورەی دەبێت لەسەر سیستەمی کۆئەندامی هەرس زۆرینەی ئەم کێشە تەندروستیانەش پەیوەندی ڕاستەوخۆیان هەیە بە خواردنی درێژخایەنی ئەو خۆراکانی کە شەکر و چەوریان زۆرە ئەمەش مەترسی و ئەگەرەکانی زۆربوونی کێش و قەڵەوبوون لەسەر جەستەمان زیاتر دەکا ئەم مەترسیانە کاتێ دەست پێ دەکا کە تەنانەت ئێمە هێشتا لەدایک نەبووین کاتێ ژنێکی دووگیان بەردەوام خواردنی ناتەندروست دەخوا کە بە ڕێژەیەکی زۆر پێکهاتەی شەکر و چەوریان تیادایە، ئەوە ئەگەری زۆرە کە منداڵێکی قەڵەوی ببێت و بەردەوام کێشەی تەندروستی هەبێت. باشترین دەستپێک بۆ پێکهاتەکانی خواردنی منداڵی ساوا شیری دایکە کە هەموو سەرچاوە و پێکهاتە خۆراکییەکانی تیادایە بۆ منداڵ و دووریان دەخاتەوە لە مەترسییەکانی هەوکردن و کێشەکانی کۆئەندامی هەرس و قەڵەوی. ئەو منداڵانەی کە خواردنی تەندروست و گونجاو دەخۆن بە ڕێژەی 10% زیاتر دەتوانن زاڵ بن بەسەر ئەو نەخۆشیانەی کە هەڕەشە لەسەر ژیانی مرۆڤ دەکەن. ئەم جۆرە منداڵانە لە گەنجیشدا کەسێکی تەندروست دەبن و خێزانێکی تەندروستیشیان دەبێت. قەڵەوی منداڵی بە ڕێژەیەکی مەترسیدار ڕووی لە بەرزبوونەوە کردووە و لە ماوەی 25 ساڵی ڕابردوودا بە ڕێژەی 40% زیادی کردووە و ئەگەر بارودۆخەکە بەم شێوەی ئێستا بەردەوام بێ ئەوا تا ساڵی 2025 ڕێژەی منداڵی قەڵەو لە جیهاندا بەرز دەبێتەوە بۆ 70 ملیۆن منداڵ. لەوەش مەترسیدارترەوەیە کە کێشە و نەخۆشیەکانی قەڵەوی لە ڕێگەی DNA ەوە لە نەوەیەکەوە بۆ نەوەیەکی تر دەگوازرێتەوە، ئەمەش دەبێتە هۆی دروستبوونی کێشە و نەخۆشی گەورە بۆ نەوەکانی داهاتوو. کەواتە خواردنی تەندروست لە ماوەی یەکەم هەزار ڕۆژی تەمەندا وەک شیری دایک و ئەو خواردنانەی کە ڕێژەی شەکریان کەمە دەبێتە هۆی پاراستنی خۆت و منداڵەکانت و نەوەی داهاتووش لە کێشە و نەخۆشیەکانی کۆئەندامی هەرس و بەشەکانی تری جەستە. بۆ قسەکردن دەربارەی بابەتی قەڵەوی لە مناڵانە و کێشەکانی قەڵەوی و هەروەها لە کەیەوە دەست بکەین بە ڕێگەگرتن لە قەڵەوبوونی مناڵان زۆر پزیشکی پسپۆڕ و شارەزا و بە ئەزموونمان هەیە، بەڵام لە باتی هەموویان بە سوپاس و خۆشحاڵیەکی زۆرەوە خاتوو دکتۆر تارا عەلی بابان کە پسپۆڕی گەشە و خۆراکی مناڵانە و 17 ساڵ ئەزموونی ژیان و کارکردنی هەیە لە هۆڵەندا و هەروەها ماستەرەکەی لێوە خوێندووە دەربارەی گەشە و خۆراکی مناڵان و ئێستاش لە نەخۆشخانەکانی مناڵان بەیانیان خەریکی خزمەتکردنی مناڵەکانی ئێمە و ئێوەشە و حەوت ساڵە لە کوردستانی ئازیز لەگەڵ هاوسەرەکەی و مناڵەکانی خەریکی خزمەتکردنە. بەخێربێیتەوە. سوپاست دەکەم. دکتۆر تارا هەر بە مەبەست جەنابتم داوەت کردو بۆم بەرنامەی لەبەرەوەی کە تەنها background ە theory ەکەت نییە تۆ هەم لە ئەوروپا حەڤە ساڵ ژیاوی هەم مناڵت بۆ لەوێ هەم مناڵت تا قۆناغێکی قوتابخانە لەوێ ژیاوە هەم لە دایەنگە لە قوتابخانەیە و حەوت ساڵیشە لێرە کارەکە یان توانین شتێکی تێکەڵ لە ئەزمموی خوێندنی هۆڵندا و ژیانی هۆڵندا و ئەزمموی کارکردنی ئێرە شتێکەڵاو بکەین و بیخەینە خزمەتی بینەرەکانمانەوە. لەو ئەنیمەیشنەی کە پێش ئەم چاوپێکەوتنە داڵەزی باس لەوە کات کە ئەڵێ ڕێگەگرتن لە قەڵەوبوونی مناڵان لە دووگیانیەوە دەست پێکا یان لە پلاندانان بۆ دووگیانیەوە دەست پێکا بۆچی مەسەلەی دووگیانی هێندە گرنگە لەسەر قەڵەوبوونی مناڵان؟ بەڵێ. بڵێین ئێمە ئەڵێن لە کاتی دووگیانیە چونکە چەند ڕۆژی یەکەم بەڕاستی زۆر زۆر گرنگە تقریبا نەتوانین بڵین هەزار ڕۆژی یەکەم کە هی تەمەنی مناڵ کە هەر لەو دقەیەوە کە دایکەکە بڵین دووگیانە بێ هەتا بڵین تا مناڵەکە لە دایکە بێ و دوای ساڵی یەکەم و ساڵی دووەم و بە دواتریشە زۆر زۆر گرنگە بڵێن ئیهتیمام بین بە خواردن. لەبەرەوە دایک بڵێنە بێ هەر لە سەرەتاوە نیزامی خواردنی ڕێک و پێک بێ بۆ لەبەری ئەو شتێک کە دایکی ئەیخوات بێگومان یەکسەر ڕاستەوخۆ پەیوەندی هەیە بەو شتەی کە بڵێین ئەو خۆراکەی یان لە ڕێگەی خوێنەوە کە ئەچێ بۆ مناڵەکە کەواتە ئەم مناڵە لە هەوڵەوە ئەگەر دایکەکە خواردنی تەندروست بێت دایکێک بێت بڵێین چۆنەڵی مەوادی باش بخوات شتی باش بخوات بێگومان شتی باشیش ئەچێ بۆ مناڵەکەی بەس ئەگەر بەداخەوە تۆ بڵێین دایکەکە خۆی لە ئەساسا بڵێین نیزامی خواردنی باش نەبێت ئەم دایکە یان بە جۆرێک لە جۆرەکان بڵێن زیاتر بەرەو وەکو چۆنەڵی ئێمە دایکمان هەیە بڵێن قەڵەوە خۆی قەڵەو بێت کە ئیهتیمام نەیا بە خواردنەکەی ئێمە ترسی چیمان هەیە دوایی کە مناڵەکەش لە دایک بوو دایکەکە ئەبێت چی بێت دەبێت مناڵەکەی قەڵەو بێت چونکە وا حەزەکات تازە جسمی لە خۆیەوە وا ڕاهاتووە بڵێن لەوانەیە مناڵێک تریشی هەبێ هەمان شت بەو شێوەیە جسمی وا ڕاهات بێ لەبەرەوە کە مناڵەکەی لە دایک ئەبێت ئەیەوێت بڵێن مناڵەکەشی بە هەمان شێوە قەڵەو بێت. باشە جا ئەمە لە مەسەلەی دەرکەوتنەکەوەیە کە لەبەرەی خۆی قەڵەوە قەڵەوی پێ جوانترە کەمە شتێکی جوان نییە ئەگەرچی هەنێک کەسێ خۆی بە ناچاری قەڵەوە باسێکی ترێمە باسمان لە خەڵکانێک کە بەدەست خۆیانە قەڵەو بوون و لاواز بوونیان بەڵام پرسیارەکەم هەر لە دووگیانیە دیسانەوە ئێستا خانمی خێزانی من لەو ڕۆژەوەی کە زانیمان دووگیانە بەسەر هەردوو سکەکەیەوە تەنها قومێکیش خواردنەوەی گازی نەخواردەوە بەڵام لە هەردوو دووگیانەکە حەزی لە شلیک بوو ئێستا من هەردوو مناڵەکەم خواردنەوەی گازی ناخۆنەوە، بشیانەیتێ کە تامی بکەن حەز لە تامەکەی ناکەن و هەردووکیان زۆر زۆر شەیدا و خولیای خواردنی شیلکن. ئەم مەسەلەی حەزکردن لە شیلک و حەز نەکردن لە خواردنەوەی گازیە دەکرێ پەیوەندی بە دروستبوونی ئەو memory cell انەوە هەبێ یانی ئەو مناڵانە لە دایکەکەوە ئەم memory یان وەرگرتووە بۆیە حەز لەو خواردنە ناکەن و حەز لەوە ئەکەن؟ خۆی ئەشێت وابێت بەڵێ زۆر بڵێن زۆر research کراوە لەسەر خواردن ئایا تۆ فڵانە شت ئەگەر بخۆی چونکە تۆ چۆنە بڵێن تامەکانە بێگومان بڵێن ئەو مناڵە ئەو تامە ئەچێتە لەشیەوە چونکە مناڵ کە لە دایکە بێ بە تامی یعنی تەنها تام کە لای دروست بوو بێ تامی شیرینیە لەبەرەوە ئەگەر هاتوو تۆ دایکەکەش لە کاتی بڵێن سکەکەیە تامێکی زۆر بخوات لە شیرینی یان مەسەن وەکو تۆ ئەڵێ خێزانت کە ساردەمەنی خاسەکانی نەخواردوێتەوە کەواتە تۆ ئەو جۆرە تامە بەرەو مناڵەکە نەچووە بێگومان دەوری هەیە و حتا لە دوای لەدایک بوونیشەوە ئەوەش زۆر زۆر گرنگە تۆ چەند تام ئەی بە مناڵەکە مناڵەکە لەسەر ئەو تامە ڕای تا تامێکی زیاتر بابەتی شیرینی بیتێ تەبعەن بێگومان ئەو مناڵە کە لە دایکیش بوو لەسەر ئەو تامە شیرینیە ڕایەت خواردنی تەبیعی لەو کاتەیا ناخوات. باشە کەواتە لە دووگیانیا هەم بۆ ڕێگەگرتن لە قەڵەوبوونی مناڵەکان هەم بۆ taste preference واتە ئەوەی مناڵەکان حەز لە چەکەن ڕۆڵی خۆی هەیە لەو ساتەی کە مناڵ لە دایکە بێ ئێمە لە هەموو بەرنامەکانی چارە بۆمان باس کردوون شەش مانگی یەکەمی تەمەنی مناڵ تەنیا و تەنیا شیری دایک تەنها پێویست ناکە ئاویشی بیتێ پێویست ناکە هەنگوینیشی بیتێ ئەمە زۆر زۆر گرنگە بۆی کە مناڵەکانتان لەو شەش مانگی یەکەمی تەمەنە ئێسک و چاو و دان و مێشک و زیرەکیشیان دروست ببێ. مناڵ بە شیری دایکی خۆی تێرە خوا شیری یەک دایک بەشی دوو مناڵەکە. وابزانم بە تەواوەتی هاوڕای لەگەڵما لەویا. دکتۆر ئاواز کە هاوڕێی هەردووکمانە باس لەوە ئەکات ئەڵێ ئەو مناڵانەی کە بە شیری دایکیان گەورە ئەبن وەکو مریشکی کوردی وان بەڵێ لە لاشەیا لاوازتر دەرەکەون، بەڵام زیتەڵتر و وریاتر و زیرەکترن، لە کاتێکا ئەوانەی کە بە شیری قوتوو گەورە ئەبن وەکو مریشکی مەسڵەحەوان، بەڵێ قەڵەوتر و خرپنتر و جوانترن، بەڵام لەوانەیە ئاستی زیرەکیان کەمتر بێت لە منداڵەکانی تر. بۆ مەسەلەی قەڵەوبوونی منداڵان، بە تایبەتی ئەو جۆرەی قەڵەوی نەک ئەوەی کە لەڕ و لاواز و سیس بێت، نا، کێشێکی تەندروستمان پێویستە، بەڵام بۆ ڕێگەگرتن لە قەڵەوبوونی منداڵان، شیری دایک ڕۆڵی چییە بەراورد بە شیری قوتوو؟ ئەو مناڵانەی شیری دایکیان خۆن وەکو چۆن بڵێن دکتۆرە ئاوازیش وتوێتی یان خۆتیش ئەڵێی ناڵێن چۆن ئەڵێی لاواز دەرەچن یان کەم کێش دەرەچن نە بەعکسەوە کێشی بڵین کێشیان کە زیاد ئەکات بە شێوەیەکی گونجاو بە شێوەیەکی تەندروست کێشیان زیاکات بۆ لەبەرەوەی ئەو مەوادەی کە لە ناو شیری دایکایە یعنی تایبەتە بە تەمەنەکەی یعنی هەر تەمەنە و گۆڕانکاری لەو شیرەیە کە ڕوو ئەیات حتا لە کاتی یەک شیرانیشە گۆڕانکاری لە ڕێژەی پڕۆتینات و بڵێین کاربۆهێدرات و چەوری شیرەکەیا ڕوو ئەیا کە ئەمە هەمووی گونجێنراوە بڵێین بۆ مناڵەکە ئیتر ئەوە پێویست ناکا ئێمە خۆمان هیچ شتێکی تیا بکەین خۆی گونجاوە بەو شێوەیە لەبەرئەوە بێگومان بڵێین زۆر زۆر دەوری هەیە لە ئەساسەوە کە تۆ شیرەکەی ئەیتێ مناڵ لاواز دەرناچێ بەس تەبعەن ئەگەر مقاڕەنەی کەم وەڵا بە دراوسێیەکم کە مناڵەکەی شیری قوتوی ئەیاتێ بێگومان بڵێین ئەو مناڵەکەی قەڵەوتر و خڕترە کە مناڵەکەی ئەو چی دەرەچێ لە چاو خۆیا بڵێین لاواز دەرەچێ. بەس کامیان باشترە لە ڕووی تەندروستیەوە؟ بێگومان ئەوەی شیری دایکەکە بۆ لەبەرەی لەناو شیری دایکە بڵێین تەبعەن پێویست ناکا ئەوە باسی کەم و نەچینە ناو قوڵاییەوە مەجموعەیە مەوادی تیایە کە بە هیچ شێوەیەک و یانی باشترین شەریکەش بێنین. ناتوانێت ئەو شتە دروست بکاتەوە. باشە یەک پرسیاری زۆر کورتم هەیە ئالەمە تۆ لە هۆڵندا ژیاوی مناڵەکانی خۆت بەشێکی تەمەنیان لەوێ بەسەرت بردووە شارەزای خواردن و ژنی ئەوەیت و دایکت تۆی لێرە گەورە کردووە نەنکت دایکتی بە شیری مەمکی خۆی گەورە کردووە ئەو خواردنەی کە ئێستا لە بەردەستی ژنی ئێمایە کە ئەیخوا لە باسمان لە جیاوازیە چینایەتیەکان نیە بە شێوەیەکی گشتی قسە ئەکەین بەس نیە بۆی کە شیری مەمکی دایکەکان شیرە بێ مناڵەکە تێر بکات و بەهای خۆراکیشی بەرز بێ؟ بەڵێ بێگومان بەسە چونکە خۆی ئەویش هەمان شت بە پێی research سەلمێنراوە ئەگەر هەتا دایکەکە ئەگەر بەدخۆراکیش بێت ئەگەر نەقسی مەجموعەیە مەواد و کانزاکانی و ڤیتامینەتەکانیشی هەبێت ئەو بڕە پێویستە شیر دابین ئەکات بۆ مناڵەکەی یانی بەدخۆراکی دایک هیچ پەیوەندی نییە بە بڕی شیرەکەوە. ژنێک کە ئێستا عومری 23 ساڵە بەڵێ. سک بکا و مناڵێکی ببێ بەڵێ. ئەو خواردنەی کە ئێستا لەبەردەستی ئەم ژنایە نەنکی ئەم ژنە لەبەردەستیا بووە؟ خۆی بڵێین لەبەردەستیان نییە بەس یانی چی لێ هاتووە من لەلایەکەوە ئەڵێم خواردنەکە بەرەو خراپی لەوانەیە چووبێ بۆ لەبەرەوەی زوو بڵێین خواردن هەمووی بایۆلۆجی یعنی ئۆرگانیک بوو ئۆرگانیک مەوادی بوو کیمیایی مەوادی تیا نەبوو تا کیمیایی تیا کۆتایی نەبووە. بەڵام هەڵبژاردنەکانیش کەم بووە دروستە؟ هەڵ بێگومان هەڵبژاردنەکان کەم بووە ئێستا بە هەوەسی خۆی چی بوێت هەیە هیچ شتێک نییە بڵێین دەستی نەکەوێ بەڵێ. لەبەرەوە بڵێین دەوری هەیە بێگومان خواردنەکان دەوری هەیە بەڵێ. بەڵام مەهماکان وەکو چۆنیش وتم ئەگەر دایکەکە بەدخۆراکیش بێت بڕە شیری پێویست دابین ئەکا بۆ مناڵەکەی. تەواو کەواتە ئەو بیانۆشمان نەما کە خانمان ئەڵێن شیرمان مناڵەکەم نییە. با شیرمان نییە و بە شیری خۆم تێر ناخوا و وایە. بەتایبەتی لەم قەرەیان ئابووری و لەم بێ پارەیە ئەوەنە شیر بە پیاوەکانتان مەکڕن هەرچەند ئەوان بەشێکیشتان وەکو دکتۆر تارا خۆی ئیش بکا بەڵام ئیتر خۆ وایە. پارەکە بەشی ئەوە ناکات کە شیری قوتوو بکڕین بەڕاستی پێویستیش ناکات بیکڕین دکتۆر باسمان لە قۆناغی دووگیانی کرد لە شیری دایک کرد دێنە سەر باسی دایەنگە. باش. ئێستا بڕێک لە خەڵک لەبەرێک وەکو جەنابت ئیشەکات وەکو خێزانی من ئیشەکە مناڵەبەینە دایەنگەکان جۆری سیستەمی خواردن دایەنگەکانە ڕۆڵی ئەبێت لەسەر قەڵەوبوونی مناڵان لە داهاتووە؟ ئەکەوێتە تەبعەن سەر جۆری سیستەمی ئەو شوێنە بڵێین ئەو داینگایە و بێگومان دەوری ئەبێت بۆ لە بەرەوەی ئەگەر هاتوو تۆ سیستەمێکی ناتەندروست هەبێت بڵێین نازم چەند وەجبەیەکیان هەبێ وەلو من ئاگادار نیم بیزەبت لێرە وەجبەکان چۆنە و بیزەبت چۆنە بەس بێگومان هەڵبژاردەی ئەو شوێنە تەئسیرەکاتە سەر ئەو مناڵە بۆ لە برێ تۆ دایکەکە مەهماکان ئەگەر لە ماڵیشەوە بڵێن دایکەکە هەوڵ بە خواردنێکی باشی باتێ ئەگەر شوێنی دایەنگەکە خواردنێکی نەبێ کە تەندروست بێ مەسەن ناتەندروست چییە بڵێن نازم بڵێم لەفەیە کە finger ەنە ئەم جۆرە شتانەیە کە خۆی تەندروست نییە ئەگەر ئەو شتانە هەبێ بێگومان تەئسیری تێکە لەبەرەوە بڵین وەلو ئێستا بڵێن ڕێنمایی هەمووی دەرچوە بۆ داینگەکانیش کە خواردن تەندروست بێت مەبەستمان لە تەندروستیەکە چییە بڵین ئەو مەوادەی تیابێت کە مناڵ بەهایەکی کالۆری باشی لێ وەرەگرێ ڤیتامیناتی باشی لێ وەرەگرێ بەس چییە پێی قەڵەو نابێت. بەڵێ جا بۆ قسەکردنی زیاتر دەربارەی ئەم بابەتانە جۆری خواردنەکان چین لە دایەنگەکانە و سیستەمەکە چۆن تازە کراوەتەوە خاتوو پەیوەست ئەحمەد بەڕێوەبەری یەکێک لە دایەنگەکانە لە شاری سلێمانی ئەویش پێشتر لە ئەوروپا بووە باس لەو سیستەمە ئەکا کە ئێستا لە دایەنگەکانی کوردستان بە گشتی و سلێمانی بە تایبەتی پەیڕەوی ئەکرێ دەربارەی جۆری خواردنەکان و هەروەها بەڕێز لەشکر حەمید کە سەرۆکی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانیە باس لە ڕۆڵی قایمقامیەت دەکات لەوەی کە چۆن ئەوان ئاگادار بن لە پاک و تەمیزی ئامادەکردنی خواردنەکان لە دانگەکانی ئێمە پاشەوە گەڕێمەوە خزمەتتان بۆ لەگەڵ دکتۆر تارا باس لە ڕێجیمەکانی کێشدابەزاندن بکەین لە مناڵانە لەگەڵ مامەت. دایەنگەکانی کوردستان و دایەنگەکانی دایەنگانی سلێمانی بە شێوەیەکی گشتی مناڵان لە تەمەنی چوار مانگەوە بۆ چوار ساڵ وەرەگرین. ئەرکی ئێمە وەکو بەڕێوەبەر و ستاف و کارمەندانی دایەنگەکان بەخێوکردن و سەرپەرشتیکردنی مناڵانە. بەڵام ئەم ئەرکەش لە چەند بوارێکا خۆیگرێتەوە وەکو یاریکردن و خواردن و خەو و جوڵەی مناڵەکان. ئەوەی کە لێرە پێویستە ئاماژەی پێ بکەم باسی خواردنەکەیە. کە باسی خۆینە سەر باسی خواردن ئەبێ خواردنی مناڵان هەمە جۆر بێت. نابێ ئێمە یەک چەشنە خواردن بە مناڵەکان. ئەو خواردنانەی کە ئەبێ بدرێ بە مناڵان کاربۆهیدراتی تیابێ، پرۆتینی تیابێ بە شێوەیەکی گشتی و ئاویش زۆر پێشکەش بکرێ بە مناڵەکان کە ئەمە زۆر زۆر گرنگە بێ ڕێژەیەکی زۆر ڕۆژانە بیانێنێ کە ئێمە وەکو دایەنگەکەی خۆمان زۆر زۆر ئیهتیمامێکی زۆرین بەو ناحیە. بەدەر لە پرۆتین و کاربۆهیدرات سەوزە و میوەش کە زۆر زۆر زەرورە ئێمە ئەوەی کە تێبینیمان کردووە لە ماوەی ئەو چوار ساڵەی کە من وەکو بەڕێوەبەری دایەنگە کارەکەم چەند جارێک جەدۆل گۆڕاوە لە ساڵی 2017 بۆ 18 بەداخەوە من جەدۆلەکەم زۆر زۆر پێی ڕازی نەبووم لەبەرئەوەی کە ئەو شتانی کە تیا بوو لەوە. لەوە ئەچوو نەگونجاو بێ لەگەڵ بەرنامەکەیا کە من پێم باش بووە بەڵام خۆشبەختانە ساڵ بۆ ساڵ لە 2018 بۆ 19 باشتر بووە 2019 بۆ 2020 باشتر بووە بەڵام ئێستا کە باسی 2020 دەکەین کە ئێمە لە سەرەتای ساڵی 2020 داین هەر ئەمڕۆ کە بەرواری 20 دوی 2020 کۆبوونەوەیەکی تایبەت کرا سەبارەت بۆی کە چۆن خواردنی دایەنگەکان بە باشترین شێوە پێشکەش بکرێ. بەپێی ئەم خشتەی کە ئێستا لەبەردەممانایە، ئەوەی کە زۆر جێی دڵخۆشی منە بە هیچ شێوەیەک شیرینی تیا نەماوە. وەکوی لە جەدوەلەکانی پێشترا باسی کێک و تورتە و کۆمەڵێ شەربەت و هەندێ شتی تری تیا بوو کە ئێمە مەجبوور بووین پابەند بین بە جەدوەلەکەوە، بەڵام ئیمساڵ خۆشبەختانە لەبری ئەوانە هەر هەمووی بووە بە پەتاتە و برۆکۆلی و گوێزەری کوڵاو و ئەو شتانەی کە زۆر بەسوودە بۆ مناڵان. ئەم جەدوەلەی کە باسم کرد ئیمڕۆ بەرواری 20 دوو 2020 کە ئەم جەدوەلە بە کۆبوونەوەیەک دەست پێکرا بەڕێوەبەری بەشی دایەنگەکان ئامادە بۆ تایە بەڕێوەبەری جێگری بەڕێوەبەری گشتی ئامادە بۆ تایە دکتۆرە بینایی بەڕێز کە دەستخۆشی لێ ئەکەین کە زۆر بە پەرۆشەوە لەگەڵمانە لە کۆبوونەوەکە بوو زائیدەن کۆمەڵێ بەڕێوەبەری دایەنگە ناحکومیەکان و بەڕێوەبەری دایەنگە حکومیەکان بەشدار بووین. ئەو خشتەیە تاوتوێ کرا بۆی کە باشترین خشتە بچێتە بەردەستی هەموو دایەنگەکانی شاری سلێمانی. بە ئومێدم لە هەفتەی داهاتوو لە دە ڕۆژی داهاتووە ئەو خشتەیە بگاتە دەستی هەموو دایەنگەکان. ئەمەش جێی خۆشحاڵییە کە من وەکو خۆم کە ئێستا بەڕێوەبەری دایەنگەم لە سلێمانیا چەند ساڵێکیش لە دەرەوەی وڵات کارم کردووە کە هیچ فەرقێکی وا لە ئێستایە نابینم کە جیاوازێکی وا هەبێ بگرە ئێمە زۆر باشتریشە ئیشەکانمان لەبەرەوەی کە ئەو مراقەبە توندەی کە لەسەر ئێمە هەیە بڕوا ناکەم لەسەر وڵاتانی دایەنگەکانی وڵاتانی دەرەوە هەبێ ئەویش بە دەستخۆشی بۆ لیژنەکانی چاودێری کۆمەڵاتی لیژنەکانی قایمقامیەت لیژنەکانی تەندروستی کە بە بەردەوامی سەردانی ئێمە ئەکەن هەچ کەم و کوڕێکمان هەبێ ئەوان خێرا لێپرسینەوە ئەکەن یاخود ئاماژە بەوە ئەکەن کە ئێمە ئەوانەمانە پێویستە چاکی بکەین و بە پێچەوانەشەوە هەر شتێکی باش ببینن دەستخۆشیەکمان بۆ ئەنێرن و ئەوە جێی دڵخۆشیە بۆ ئێمە. لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی لە 38 لیژنە پێکهاتووە، یەکێک لەو لیژنانە کە تایبەتە بە پشکنین بۆ دایەنگەکان و ئەو شوێنانەی کە مناڵی تیا بەخێوەکرێت کە ڕۆژانە لیژنەکەمان لە ڕێگەی چەند تیمێکەوە سەردانی شوێنەکان ئەکەن کە لیژنەکە نوێنەری چەند بەڕێوەبەرایەتێکی تایبەتی تیایە وەکو نوێنەری قایمقامیەتی سلێمانی، ئاسایشی سلێمانی و تەندروستی سلێمانی و بەڕێوەبەرایەتی چاودێری کاروباری کۆمەڵایەتی و لایەنە پەیوەندیدارەکان هەروا لە ڕووی نرخیشەوە ئەم لیژنەیە بە شێوەیەکی مەیدانی ڕۆژانە سەردانی چەندین دایەنگا ئەکات بەڵام ئەگەر بێت و دایەنگەیەکیش بە تایبەتی سکاڵای لەسەر بێ سەردانی ئەو دایەنگەیش ئەکا واتە کاری ڕۆژانەی ئەم لیژنە بەدواچوونە بۆ سەرجەم دایەنگەکانی سنووری پارێزگای سلێمانی کە لە ڕووی خواردن لە ڕووی پاکوخایەنی لە ڕووی نرخەوە لە ڕووی بەرنامەی دەوام و سەرجەم شتەکانی کە تایبەتە بە دایەنگەکان بەدواچوون ئەکەن گرنگترین شت لە دایەنگەکان ئەوەیە کە ڕەچاوی باری تەندروستی مناڵەکان بکرێ ئایا ئەو خواردنانەی کە ئەدرێ بە مناڵەکان تا چەند تەندروستە بەپێی ئەو بەرنامەی کە دانراوە لە لایەن تەندروستی و کاروباری کۆمەڵایەتیەوە کە بەپێی ئەو بەرنامەیە خواردن بدرێت مەڵاڵەکان چونکە مناڵ لە تەمەنی بچووکیا پێویستە خواردنی بە شێوازێکی تەندروست بدرێتێ چونکە خۆی ناتوانێت ئەو خواردنەی کە تەندروستە هەڵی ببژێرێ پێویستە لایەنە پەیوەندیدارەکان دیاری کەن بۆ شوێنەکان کە بەپێی ئەو بەرنامەیە خواردن بدرێت مناڵەکان ڕەچاوی ئەوە بکرێت کە مناڵ بۆ بۆ زیرەکی و بۆ توانای جەستەیی و بۆ مێشکی ئەو خواردنانەی کە پێویستیەتی کە ڕۆژانە بیخوا بە تایبەتی لە نیشاستە و پرۆتین و کاربۆهیدرات و چەوری و ڤیتامینەکان کە بە بڕێکی پێویست هەموو مناڵێک پێویستیتی ڕۆژانە بیخوا بۆی ئەو تاقەی کە پێویستە وەری بگرێ و لە ڕێی ئەوە کە توانای جەستەیی پتەو بکا بەدواچوون ئەکەن بۆ ئەوەی کە ئایا بەرنامەی خواردنی دایەنگەکان بە پێی ئەو بەرنامەیە کە بۆیان دانراوە هەروەها شێوازی ئەو خواردنانەی کە ئامادەیەکەن تا چەند تەندروستە بە شێوازێکی تەندروست ئامادە ئەکرێت بۆ نمونە لە بەرنامەکە ئەگەر گۆشتیان هەبێت تا چەند بە شێوازێکی تەندروست گۆشتەکە یان مریشکەکە ئامادە ئەکرێت و لەژێر چاودێری ڕێنمایەکانی تەندروستی ئەبێت هەروەها سەردانی شوێنی ئامادەکردنی خواردنەکە یەکەن ئایا ئەو شوێنە لە ڕووی مەرجی تەندروستی و مەرجی تەندروستی تایە ئەو کەسانەی کە لە شوێنەکە ئیشەکەن بە شێوەی گشتی و بە تایبەتی چێشتخانە و سەرجەم کارمەندانی ناو دایەنگەکانیش پێویستە کارتی تەندروستیان هەبێت پشکنینیان بۆ کرابێت کە لە ڕووی تەندروستی هیچ نەخۆشیەکان نەبێت هەم لە ڕووی پاکوخانی شۆ شوێنەکە پاکوخایان بێت ڕێگەیان پێدرێ ئیشکەن بێجگە لەوە مەرجێکی ترمان هەیە کە سەرجەم دایەنگەکان پێویستە لە ڕێی کامێرەوە چاودێری بکرێن کەەوە کارئاسانی زۆری کردو بۆ ئێمە ئێمە کە لیژنەکەمان ئەچێتە سەردانی شوێنەکان سەیری ئەوە ئەکات بزانێت ئەو کامێرانە کە ئیشەکە ئەگەر ئیش نەکات ئیجرائاتی یاسایی لەگەڵ ئاکرێ و ئاگادار ئەکرێت و دواتر بەڵێننامەی یاسایی لێ وەرەگیرێ و ئیجرائاتی یاسایی لەگەڵ ئاکرێ. چەند جار هەبووە بەهۆی ئەو کامێرانەوە کە لە ناو دایەنگەکانا هەیە لە ڕێگەی لیژنەکانمانەوە کە سەردان ئەکەن گومانیان لە شتێک هەبێ یان سکاڵایەک هەبێ بە سەیرکردنەوەی ئەو تۆماری ڤیدیۆیی کە پێویستە تۆمار بکرێت و ڕیکۆرد بکرێت لە ڕێی هاردێکەوە چەندین ڤیدۆمان بەر دەست کەوتووە کە بە شێوازێکی ناتەندروست مامەڵە کراوە لەگەڵ مناڵا بۆ مەبەستە لە ڕێگەی قایمقامیەتی سلێمانی و لە ڕێی بەشی یاسای قایمقامیەتی سلێمانیەوە ئیجرائاتی یاساییمان لەگەڵ ئەو شوێنانە کردووە کە کاری نەشیاو لەگەڵ مناڵا ئەکەن بە لە ڕووی مامەڵەکردن یان لە ڕووی خواردن یان لە ڕووی هەڵسوکەوتکردن لەگەڵیان بۆیە چەند خاڵێکی تر کە گرنگە ئەو کەسانش کە سەردانی دایەنگەکانەکەن هەمویان کەسی شارەزا و پسپۆڕی بوارەکەن بەپێی جۆری ئەو سەردانکردنە بڕیار لەسەر کارەکانیان ئەیەن. هاتینەوە خزمەتتان لە بڕگەیەکەی بەرنامەکە باسمان لە قۆناغەکانی خواردن کرد لە دووگیانیەوە هەتاوەکو شیردان هەتاوەکو دایەنگە ئینجا ئێستا باسی قوتابخانەی سەرەتایەکەین چونکە لە وڵاتێکی وەکو ئینگلتەرا دەرکەوتووە منداڵانەی کە کێشیان زیادە یاخود قەڵەون لە قۆناغی سەرەتا یەک لەسەر سێیان تووشی گاڵتە پێکردنە بنەوە لەلایەن هاوڕێ و هاوپۆلەکانیانەوە کە یەکێکە لە کێشە گەورە دەروونیەکان بۆ مناڵان لەبەرو ئەم بەشەی تاوتوێی پرسیارەکانمان تایبەتە بێت بە سیستەمەکانی ڕێجیم بۆ مناڵان خاتوو دکتۆر تارا ئێمە وەکو گەورە کە زۆر جار هەوڵی کێش دابەزان دەکەین هەوڵی کێش دابەزانن ئەین یەکەم شت کە پێ دەڵێن ئەڵێن برنج و شەکر و نان تەرکە لەبەرەوەی کە هەرسێکیان لە زمانە پزیشکەکە پێڵەن refined carbohydrates ئەو کاربۆهیدرێتانی کە دەستکاریان کراوە هەرچی شەکر لە قامیشەکەەوە هێنراوە هاڕاوە هەرچی برنجە توێکڵەکەی لێکراوەتەوە کە خۆی برنجی قاوەی لە برنجی سپی باشترە کە هەردووکمان و بینەرانیش ئێستا وا ئەزانن و هەرچی نانیشە بەتایبەت نانی سپی کە پەکەکەی بێژراوەتەوە فڕێدراوە و بۆ بە نانە سپیە لە مناڵان ئەگەر بۆ نە مناڵێکمان هەبێ بزانین کێشی لەسەرەوەیە کێشی زیادەی هەیە چ جۆرێک ڕێجیم پەیڕەوی ئەکرێ بە شێوەیەکی گشتی هەرم قسەی گەورە بۆ مناڵیش ڕاستە ئەبێ شتی تری پێ بڵێین. نا نا بێگومان بڵێین ئەبێ شتی کەی پێ بڵێن چونکە تۆ لە گەورەیە ئەزانی بڵێن ئەکرێتە سەر ڕێجیمێکی قورس بەس لە مناڵە ئەوە ناتوانین بۆ لەبەرەوەی مناڵ تەمەنی گەشەیە ئەو خۆراکانی کە بڵین چۆنەڵی جۆرە خۆراکی کە زۆر زۆر زەڕوریە بۆ مناڵ بابەتی کاربۆهیدرات و پرۆتین و چەوری بڵین ئەمانە مناڵ لە هەرسێکی پێویستە یعنی ناتوانین وای لێ بکەین بڕێک زۆر زۆر کەم بکەینەوە و ئەوی تر زیا بکەین وەلو هەندێک جار ئێمەڵێن پرۆتین زیا بکە بۆ ئەوەی زیاتر بڵین ماسولکە پیا بکات و بەرەو ئەوەی نەباکە کێشی زیا بکات لەبەرەوە زۆر زۆر گرنگە لە کاتی ڕێجیمیە کە بۆ مناڵێکی بڵین قەڵەوی دائەنێی حسابی ئەوە بکەی ئەم مناڵە چەنێکی وزە پێویستە، چەند غرام بڵێین لەو کاربۆهێدراتەی پێویستە، چەند غرام پرۆتینی پێویستە و چەند غرام چەوری پێویستە، چونکە بە بێ هی یەکێک لەوانە مناڵەکە ناتوانرێت بڵێین دواتر تەندروست دەرچێت. بەڵێ کە ئەڵێین پرۆتین کە خاتوو دکتۆر تارا ئەفەرموێ پرۆتین دوو جۆر پرۆتینمان هەیە پرۆتینی ئاژەڵیمان هەیە پرۆتینی ڕۆکیمان هەیە پرۆتینە ڕۆکیەکان لە نیسک و نۆک و فاسۆلیا و پاقلە و بەزالیا و هەتاکو کۆتایەکەی وەرێگرین پرۆتەری ئاژەڵەکان لە گۆشتی ئاژەڵ و گۆشتی مریشک و شیر و و هەروەها هێلکەش وەرێگرین هەڵبەتە شیر و هێلکە تۆزە چەوریشیان تیا جگە لە پرۆتینەکە هیچیان پرۆتین سەد لە سەد و سافی نین خاتوو دکتۆر لە گەورەیە کە باسی ڕێجیمەکەین عادەتەن کە ڕێجیم بۆ گەورەکان دانرێ بۆ ئەنووسرێت ژەمی بەیانیان ئەوەنە پەنیر ئەوەنە نان ئەوەنە تەماتە ژەمی نیۆڕۆ ئەوەنە کەوچک برنج ئەوەنە کەوچک فاسۆلیا تا کۆتایەکەی کە ئەیزانین لە مناڵە هەمان شتە کرێت یاخود شێوازی تر هەیە؟ نا خۆی ئەتوانین بڵێین هەمان شت بکەین بەس تۆ یەکەم جار ئەبێ بزانی نیزام چونکە زۆر جار کە بڵێین مناڵەکە یەتە لات ئەبێ بزانی نیزامی خواردنی ئەم مناڵە چۆنە کە سەیری نیزامەکەی سەیرەکەی موشکیلەکە لە برنج و لە ئەو شتەیان نییە کە لەسەر سفرە ئەیخوات موشکیلەکەمان زۆر جار لە چیەوە یەت لە ساردەمەنیە خازیەکانایە لە چپسەکایە لەو شتەیە کە لە دەرەوە مناڵەکە ئەیخوات لە شیرینیەکایە تۆ ئەگەر بێین هەر ئۆتۆماتیکی ئەو شتانەی لێ لابەرین، نیزامە تایبەتیەکەی خۆی کە لە ماڵەوە دایکی نان دروست ئەکات و ئەو نانەی بۆ دانراوە چەنێک ئەخوات بخوات، ئەو کاتە سەیرەکەین بڵێین فعلەن مناڵەکە بە بێ هیچ شتێک چەند کیلۆیەک دابەزێنێ. لەبەرئەوە بەڕاستی زۆر گرنگە حساب بۆ نیزامی خواردنی مناڵەکە بکەیت کە بڵێین هەر ئەوە نەبێت من برنجی بۆ کەم کەم و نە وەرە بزانە مناڵە چ شتێک ئەخوات کە تۆ زیاتر شکب هەیە ئەو مەوزوعە بڵێین ئەوەیان بڵێین قەڵەوی بکات. هەر ئەوەی کە گوێتان لێیەتی لەو عەرەبانی سەوزە فرۆشیەوە تەماتەیە پەتاتەیە کولەکەیە فاسۆلیایە پاقلەیە ئەمانە ئەوەیە کە ئیتر بۆ تەندروستی خۆمان و مناڵەکانمانیش باشە هەم بڕی پێویست لە وزە و هەم بڕی پێویست لە پرۆتین و هەم بڕی پێویست لە کاربۆهیدراتمان داتە پرۆتین ئەوەیە کە ماسولکەکانمان گەورە و باشەکە کاربۆهیدراتیش ئەوەیە کە وزەمانایەتی و پێژین لەگەڵ چەوریەکانە خاتوو دکتۆر. لە مەسەلەی خواردن هەر لەو عەرەبانەی کە تێپەڕی گوێمان لە دەنگی بجای تر عەرەبانەیە یاخود سارێ هەرچیەک بێ لە مەسەلەی کلۆربوونی دانا زۆر باس لەوە ئەکرێت ئەڵێ ئەو کاتێک کە خواردنە ڕۆژهەڵاتەکان خەڵک لەسەری ئەڕوا کێشەی کلۆربوونی دانمان زۆر زۆر کەمە و زۆر زۆر سەلامەتن بەڵام ئەو کاتێک کە خەڵک ئەگۆڕێ بەرەو خواردنی ڕۆژئاوایی کێشەکانی کلۆربوونی دان سەرهەڵەیە کلۆربوونی دان و قەڵەویش هەردووکیان common risk factor approach یان هەمان هۆکاری مەترسیداریان هەیە ئێمە وەک پزیشکانی دان بە دایک و باوک ئەڵێین بۆ نمونە خواردنەوەی گازی، نقوڵ، شەکری کڵۆ، مەساسە، چای شیرین، جبس، نسکافێی حازری، کەپەچینۆی حازری و هەروەها نودڵسە حازرەکان، شعریە حازرەکان مەدەن بە مناڵەکانتان. ئەم قسانە بۆ کلۆربوونی دان ڕاستە، پێم وایە بۆ قەڵەویش هەر ڕاستە. بێگومان هەمان شت ڕاستە بڵێین بۆ هەردووکی، کەواتە زۆر باشە ئەو چۆن ئەڵێی ئەو نەسیحەتەی ئێوە ئەیکەن ڕێک ئەو نەسیحەتەیە کە ئێمەیش ئەیکەین، چونکە بەڕاستی یانی خەتەری ئەو شتانە یعنی زۆر زۆر گوناحە کە بڵێن دایک و باوک بڵێن ئەو شتە با بە مناڵەکەی چکە کوای من دایم پێڵێم بەڵێم وەک وایە زەهر بی بە مناڵەکەت چکە بێگومان بە بێجگە لەوەی کە تۆ قەینا قەڵەوە بێ خۆ مناڵمان هەیە ساردیە خوا بەس قەڵەو نییە بەس چییە مجموعەی مەوادی تایە کە ئەم مناڵە هەمووی پوچەڵەکاتەوە مناڵەکە تووشی نەقسی ڤیتامیناتەکە مادەی ڤیتامین دی تیا ناهێڵێ کالیسیۆمی تیا نایەڵێ ئاسنی تیا نایەڵێ زینکی تیا نایەڵێ ئەمەش سەبەبێکە بۆچی بێجگە لەوەی کە تۆ قەڵەو بێ دەگەر مناڵەکە قەڵەوێکە سەبەبێکە بۆ ئەوەی کە تووشی ئێسکە نەرمەیەکات بە ئاسانی ئێسقانی ئەشکێت بڵێین تووشی مەشاکیلی تری ئەکات نەقسی ئێسقانی بۆ مادەی ئاسنی بۆ دروست ئەکات کەواتە ئەمانەیە ئەو شتانەی کە تۆ باسیەکەی هەمووی بڵێین هەمان شتیش ئێمە بۆ قەڵەوەکە ئەتوانین بڵێین پەیڕەوی بکەین. یەک پرسیاری کۆتایی لەم بەشەیە، کەواتە ئەگەر ئێمە لە خواردنەکانی خۆمانە لە ترخێنە و دۆینە و نیسکێنە و برنج و شلە و هەتاوەکو کۆتایی ئەمانە بخەینە بەردەستی مناڵەکانمان لەبری پاستا و پیتزا و finger مناڵەکانمان سەلامەتر و تەندروستتر دەرەچن. ئەی بێگومان بێگومان وایە. باشە ئەوەی کە ئێستا پرسیارە زۆر جار لە زۆر شوێنی دنیا باس لەوە ئەکرێت کە ئاڵێن keto diet خەڵکی گەورە keto diet ئەکا لە مەسەلەی گەورە لە کاتی خۆیا باسێکین بە سەر چاو ئەوە قسەمان زۆر زۆرە لەسەری بەڵام لە مەسەلەی مناڵانە پرسیارەکە ئەوەیە ئایا دەکرێ مناڵ keto diet بکا؟ بۆ وەڵامی ئەو پرسیارە خاتوو دکتۆر ئیسراء کەمال شا محەمەد کە پسپۆڕی زانستی خۆراکە و لە وڵاتی بەریتانیا خوێندوێتی ئەو وەڵامی ئەو پرسیارە دات و ئەگەڕێمەوە بۆ خزمەتتان بۆ کۆتایی ئەم بەشە و پرسیارەکانمان دەرباری وەرزشکردن و مناڵان لەگەڵمانە بن. تەبعەن keto وەکو keto وەکو keto diet یاخود پلانی keto ئەمە لە ساڵە لە ساڵی بیستەکانەوە دانرا بۆ عیلاجی بورانەوە یاخود گەشکە لە مناڵانە بۆیە keto وەکو عیلاج لە گەشکەی مناڵانە کە کاتێک کۆنترۆڵ نەکرێ بە دەرمان بەڵێ بەکاریەت وەکو عیلاج باشە بەڵام بەپێی زۆربەی سەرچاوە زانستیەکان و بەپێی هەندێ توێژینەوەی بچوک هەیە کە ئەڵێت دەکرێ بەکاربێ بەڵام بەپێی زۆربەی کۆکراوەی توێژینەوەکان و بەپێی زانستی سەردەم کە لە توێژینەوە گەورەکانەوە وەرگیراوە keto diet باش نییە بۆ خوار 18 ساڵ پەیڕەوی بکات بۆ کێش دابەزانن ئێمە وتمان وتمان بۆ وەکو عیلاج بەڵێ بەکاریەت لە مناڵی بچووکیشە بەڵام وەکو کێش دابەزانن بەپێی زۆربەی توێژینەوەکان ئامۆژگاری ئەوە ناکەن کە keto diet پەیڕەو بکرێت لە خوار 18 ساڵیەوە. تەبعەن مەترسیەک مەترسیەکانی کێشی زیادە ئێمە ئەزانین بە پێی زۆربەی سەرچاوەکان قەڵەوی یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی توشبوون بە نەخۆشیە درێژخایەنەکان لەوانە نەخۆشی دڵ لەوانە نەخۆشی شەکرە بەرزی پەستانی خوێن توشبوون بە شەکری جۆری دوو ئەمانە ئێمە ئەزانین قەڵەوی هۆکارێکە و بە زۆربەی داتاکانیش بە زۆربەی research ەکان توێژینەوەکان گەڕێنراوەتەوە کە ئەمە بۆ نمونە بەرزی بەرزی چەوریەکانی خوێن کە لە پڕێکا مەسەن لە یەکێکی گەنجا ئەدۆزرێتەوە کە بەرزی چەوریەکی خوێنی زۆری بەرزی هەیە سەرەکە ئەمە گەڕێنراوەتەوە لەوەی لە تەمەنی مناڵیەوە ئەم چەوریە وردە وردە کۆبۆتەوە لە لوولەکانی خوێنە کەواتە تەسیراتی خراپی خواردنی ناتەندروست لە مناڵی زۆوە دەرئەکەوێ وردە وردە بەرەو خراپی ئەڕوا لەبەرەوە زۆر زۆر گرنگە کە مناڵ یانی کە تەمەنی گەنج یاخود مناڵ خواردنیان تەندروست بێت چونکە ئەمە وەکو بنەمایەکە بۆ تەندروستیان دوایی لە گەورەییە و لەگەڵیشیا قەڵەوی مناڵ ئەگەری توشبوون بە نەخۆشیە درێژخایەنەکان لە کاتی گەورەییا زیاتر ئەکا و هەندێ حاڵەت لە کاتی مناڵێکەشا توشبوون بە نەخۆشیەکە زیاتر ئەکا بۆیە کەواتە ئێمە بەڕاستی ماکەکانی قەڵەوی زۆر زۆرە هەم لە مناڵە هەم لە گەورەشە بەڵام ئێمە چارەسەر بۆ ئەوە چییە؟ بەڕاستی ئەوەی کە زۆربەی زانایان و زۆربەی توێژینەوەکان لەسەری ڕێکەوتوون. پلانی portion control ە واتە کەمیەت کۆنترۆڵکردن لە مناڵا باشترین ڕێگەیە بۆ دابەزاندنی کێش و لەگەڵیشیا کەمکردنەوە یاخود دەرهێنانی خواردنە خراپەکانە لە ژەمی خواردنەکانیانە بۆ نمونە گەر ئێمە نمونەیە بێنینەوە مەسەن ئەکرێ ئێمە مناڵەکە بەوە ڕابێنین کە لە مناڵیەوە خواردنی تەندروست بێ خواردنە خراپەکانی وەکو پسکیت و جپس و خواردنەوە گازیەکان و شەربەتە دەستکردەکان زۆر کەم کەینەوە لە خواردنەکانیان با لە ماڵەکانمانا نەبێت بۆ ئەوەی مناڵەکە پەنای بۆ نەبا کە برسی بوو مەسەلەن ئەگەر جارێک چوونە دەرەوەیەک مناڵەکە بە ڕێژەیەکی کەم یانی ئەگەر ئەو بۆ نمونە ویستی حەزی لە خواردنە خراپەکە بوو کە بیخوات بە کەمترین بچووکترین حەجمی لەو خواردنە خراپە بۆی بکڕین یاخود بۆ نمونە حەزی لە پسکیتێکی خراپ بوو نیوەی بینێ یعنی یان یەک دوو پسکیتی بینێ لە جیاتی پاکەتەکە بخەینە بەردەمی ئەمە یەکێ لە ڕێگەکان کە دەرهێنانی خواردنە خراپەکانە لە سیستمی خواردنەکەیە دووەمیان کەمیەتی خواردن بە عامەتەن ئەبێ کەم کەینەوە ئەم کەمیەتی خواردنەش بەوە نابێت بۆ نمونە ئەگەر مناڵەکە پێشتر قاپێکی زۆر زۆر گەورە برنجی خواردووە یاخود دوو قاپی خواردووە قاپێکی خواردووە دوایی تێی کردۆتەوە ئێمە یەکسەر بڵێین نەخێر ئەبێ ئەو کەمیەتە زۆر زۆر کەم کەینەوە نەخێر بۆ ئەوی مناڵەکەش ڕابێ لەگەڵ ئەو شێوازە ژیانە تەندروستە ئەبێ وردە وردە کەمیەتی خواردنەکان لە هەموو خواردنەکان کەمی کرێتەوە بۆ نمونە گەر پێشتر 20 کەوچک برنجی خواردبێ ئێمە وردە وردە کەمی کەینەوە بیکەین بۆ هەفتەیەک بیکەین بە پانزە بۆ هەفتەیەک بیکەین بە دە تا وردە وردە وای لێیە مناڵەکەش ڕایە لەگەڵ ئەو کەمخۆریە و ئەو کاتە نە ئەوەیە مەنعمان کردبێ لە جۆرێکی خواردن و نە ئەوەشە کە زەختێکی زۆر لە مناڵەکە بکەین کە نەتوانێت پلانە تەندروستەکە جێبەجێ بکات. لە بڕگەکانی تری بەرنامەکەیا دەربارەی قەڵەوی لە مناڵانە باسمان لە قۆناغی دووگیانی کرد، باسمان لە خواردنەکان و شیری دایک کرد، باسمان لە خواردنەکانی قۆناغی دایەنگە کرد، باسمان لە سیستەمەکانی ڕێجیم کرد بۆ مناڵان، ئێستا لە بەشی کۆتایی باس لە وەرزش کردن ئەکەین. لە گەورەیا هەمیشە کە باسی وەرزش ئەکەین ئەڵێین باشترین و ئاسانترین جۆری و هەڵبەت باشترین کە نا بەڵام ئاسانترین جۆری وەرزش ئەوەیە بە پێ ڕۆشتنی خێرا بکەی. بە پێ ڕۆشتنی خێرا چییە؟ ئەوەیە کە کەمێک هەناسەت سوارە بێت، ترپەی دڵت زیاد ئەکا، کەمێ عەرەق ئەکەیتەوە، پێویستە لە هەفتەیەکا پێنج ڕۆژ لە ڕۆژێکا نیو سەعات ئەمە بکەی، باشتریشە بەسکی ناشتا بیکەی بۆی کە لەشت ئەو چەوریە خەزنکراوانە بسوتێنێت و کێشت زیاد نەکا هەڵبەت ئەمە بەس بۆ ئەوانەی کە ئەیانەوێت تەندروست بژین نەک بۆ ئەوانەی کە کێشیان کەم بکەنەوە دکتۆر لە مناڵانە هەر ئەم جۆرە لە وەرزش کردن بە پێ ڕۆشتنی خێرا دروستە یان نەسیحەتی ترتان هەیە؟ نا بێگومان ئەبێ شتی تر بکرێت لە مناڵانە چونکە بەڕاستی تۆ مناڵێک ناتوانی بڵێی بڕۆ نیو سەعات بە پێ بڕۆ یان ڕاکە ئەم جۆرە شتانە قورسە و دوای مناڵەکە خۆیشی نایکا بەداخەوە لەم زڕوفەی ئێستایا هەمووی دانیشتۆتە سەر ئایپاد و هینەکە و تاقەتی چوونە دەرەوەی نییە و بێ بە زۆر مناڵ بنێریتە دەرەوە لەبەرەوە زۆر جار بڵین تۆ بێ بڵێ دایک و باوکەکە خۆیان نیزامێکی تایبەتیان هەبێت تۆ بێت دایک و باوکەکە شتێک بکەن بۆی مناڵەکە لاساییان بکاتەوە چونکە تۆ گەر بەهات و دایک و باوکەکە خۆی لە ماڵەوە دانیشتو بە مناڵەکەی بڕۆ دەرەوە بسوڕێرەوە بەڕاستی ئەمە ناگونجێت بە هیچ شێوەیەک ناگونجێت بەڵام تۆ بڵین پێت ناڵێم ئەگەر دایک و باوکەکە بڵین خۆیان تەندروست بن دایک و باوکەکە خۆیان شتێ بکەن لە حەرەکە و جوڵەیە بێگومان گرنگیشە بۆ مناڵەکە لە لایەکی ترەوە زۆر مناڵمان هەیە ئەڵێ دکتۆرە بە هیچ شێوەیەک تاقەتی نییە بچێتە دەرەوە یان ناچ بڵێ نایە بینێرم بۆ ڕاضەیەک نایەن بینێرم بۆ بڵین باسکت بۆڵێکە یان تۆپی پێیەکە کەمانی شمووی گرنگن مهمۆیە ئەو مناڵە جوڵاکە وزەیەکی زۆرتر سەرفەکات نەڵێن ئێمە ئەڵێین چی ئەڵێین لەو کاتەیە قەی ناکە با لە ماڵەوە بمێنێتەوە دەرەوە گەرم بێ یا سارد بێت ئەتوانێت هەندێک تەمرینی پێڵین لە ماڵەوە بیکات بۆ نمونە یەکەم ئاسانترین شت پەتپەتێنە کە زۆر جار کوڕەکە بەلایەوە ئیزعاجە بۆ پەتپەتێن بکەمەوە بۆ کچە کرێڵم نە کوڕیش ئەتوانێت پەتپەتێن بکە یان hula hoop بڵین ئەمی زۆر زۆر بڵین مناڵەکە وای لێکە حرەکە و جوڵەیەک و وزەیەکی زۆر بڵێن سەرف بکات طبعا بێگومان ناکرێت تۆ یەکسەر پێی بڵێ نیو سەعات یان سەعاتێ بیکە نەسیحەتی ئێمە ئەڵێن چی بە پێنج دەقە دەست پێ بکە سێ ڕۆژ چوار ڕۆژ بەس پێنج دەقە لەوە زیاتر مەیکە ئەگەر ویستیش زیاتر بکەی نەیکەیت تەنها پێنج دەقە دوای سێ ڕۆژ بیکە بە دە دەقە دوای چوار ڕۆژ پێنج ڕۆژ دواتر مەسەلەن ئەتوانی بیکەی بە چارەکێک کەواتە ئێمە بێ وردە وردە بڵێین نیزامەکە بۆ مناڵەکە زیاد بکەین فەرقی هەیە بێگومان لەگەڵ گەورەکەیە کە تۆ گەورەکە چی پێڵێن ئەڵێین بڕۆ نیو سەعات مەسەڵەن ڕابکە یان پاسکیل لێخوڕە. بەڵێ ئەی ئەمە لە ناو ماڵەکە زۆر زۆر باش بەڕاستی ڤیدیۆم هەر نەبوو کە باسی ئەو وەرزشی ناو ماڵت کرد لە hula hoop و لە پەتپەتێنە و جگە لەوەش ئێستا یوتیوب هەیە توانێت لەسەر یوتیوب بە هەزاران جۆری تەمرین هەیە کە لە ماڵەوە توانی بیکەیت و پێویستە نە بە ئامێرە نە پێویستە بە جیمە نە پێویستە بە هیچ. هەیە بەتایبەت بۆ مناڵیش و بۆ گەورەش ئەی لە دەرەوەی ماڵە بۆ نمونە مناڵ تۆپ تۆپێن بکات یا مەسەلەن پاسکیل بکات کە ئێمە مناڵ بووین هەلوکێن هەبوو ئێستا هەلوکێن نەماوە. نا بێگومان ئەگەر تۆ توانیت مناڵەکەت بنێریتە دەرەوە تەبعەن زۆر دڵمان خۆشە بێت چونکە خۆتان ئەزانن زروف وای لاتۆ مناڵ هەر لە ژوورەوەیە بێگومان پاسکیل ڕاکردنە تۆپ تۆپێنە ئیتر ئەو جۆرە یاریانەیە کە بەڕاستی بڵین ئێستا بەداخەوە زۆر یاری نەماوە و مناڵ نایزانێت وەکو بابەتی هەلوکێن و شتێک کە تۆ باسیەکەیت ئەگەر بتوانرێ وەکو پێ دەڵێم مناڵ بنێرێتە دەرەوە بڕۆ پاسکیل بکە بڕۆ چوزانم ڕاکە بچۆ دوو گۆڵی بکە بڕۆ باسکە بکە مهمەوەیە تۆ شتێک بکەی کە زۆر گرنگ بێ یەک شتی تریشمان هەیە کە ڕاستی ئەو مناڵیش زۆر حەزی لێیەتی مەلەکردنە زۆر جار ئەڵێ وەڵا دکتۆر خۆ حەزی لەم مەلەیە ئێ باشە مادەم تۆ حەزی لەو شتەیە قەیچێکە بیبە با هەفتەی هەموو ڕۆژێکیش نەبێ سێ جار چوار جار ئەو مناڵە بەرە بۆ شوێنی مەلەکردن با ئەگەر فێریش نەبێت ئەگەر نەیشی زانێ مهمەوەیە ئەو حەرەکە و جوڵەیە لەناو ئاوە نزمەکەیشە ئیسفادەی لێکات و ئەتوانێ بڵێین وزەی پێ سەرف کات و وردە وردە کێشی بەرەو دابەزین بەرێت. ئەمەش باسی وەرزشەکانی ناو ماڵ و دەرەوەی ماڵ. ئەمێنێتەوە سەر دوو بابەتی تر، یەک بابەتی موزیک و سەماکردن بۆی کە مناڵەکە هەم دڵی خۆش بێت و هەمیش وەکو جۆرێکی ئاسانی وەرزش بێت کە خاتوو ساکار باسێکات و هەروەها بابەتی کاراتێ کە بۆ مناڵ زۆر خۆشەکەەوە بەڕێز دکتۆر فواد باسێکات لە هۆڵێک لە هۆڵەکانی کاراتەیە بینەری ئەوانە بن و پاشەوە گەڕێمەوە خزمەتتان بۆ کۆتایی بەرنامەکە کە شەش مانگ بەر لە ئێستا تۆمارمان کردو کاتە مجەسەمێکم لەبەرایە بە سوپاسێکی زۆر بۆ خاتوو دکتۆر تارا کە میوانمان بوو لەگەڵمان بوو. هەڵبەتە میوزیک بابەتێکی گرنگە و پەیوەندی هەیە بە وەرزشەوانێ و وەک ئەشبینین وەرزش پەیوەندیەکی بەردەوامی هەیە لەگەڵ میوزیکە و ئەگەر میوزیکی لەگەڵا بێ باشتر وەرزشەکە ئەنجامەدرێ. لە پرۆسی ئەم دایانگەیەدا لە دایانگەکانە وانەی میوزیک گرنگە لەگەڵ ئەو گرنگیەیە پێویستە وەرزش هەبێ لەگەڵیا لەبەرەوەی وەکو باسمان کرد دوو بابەتن پەیوەندیان بەیەکەوە هەیە. ئەتوانرێت لە ڕێگەی میوزیکەوانێ و گۆرانیشی لەگەڵا بێ ڕەبتێکی باش هەبێ بە وەرزشەوانە ئەویش لە ڕێ ئەوەی لە ڕێی ئەو وشانەی کە لە نێو گۆرانیەکەدا بەکارهێنرێ بتوانێت بە پێی وشەی گۆرانیەکە جوڵەکان بکات مناڵ لێرەیە وەرزشێک دروستە بێ لەوانەی میوزیکە جیا لەوەی کە وەرزش خۆی بابەتێکی زەڕورەتە لە ناو پرۆسەی پەروەردەیە بە گشتی. من لێرە ئیش لەسەر ئەوە ئەکەم کە مناڵ تا چەند لەگەڵ جوڵەی گۆرانێکەیە لەگەڵ ببورە لەگەڵ وشەی گۆرانیەکانە جوڵە بکە دەست بۆ سەرەوە با دەست بۆ تەنیشت یان باسی بۆ نە ئاژەڵێکەکەین یان باسی گۆرانەکە پەروەردەیە لە ڕێی ئەمانەوانێ دانیشتنە خەوتنە ئەبێت ئەمانە هەمووی بە جوڵەوە بێ هەم مناڵەکە ئیسفادە لەوە ئەکات کە جوڵەیەک ئەکا و تێش ئەگا کە پرۆسەی بۆ نمونە دانیشتن چۆنە خەوتن چۆنە هەستان چۆنە بەیانیان بۆیە لە لە بەردەوامیە ئەم دوو بابەتە بابەتی میوزیک و وەرزش بەیەکەوانێ ئەگەر بینە سەر بابەتی قەڵەوی مناڵان، هەڵبەتە وەرزش بابەتێکی زۆر گرنگە، مناڵ خۆی لەو تەمەنەیا وزەیەکی زۆر زۆری پێیە، تۆ لە ڕێگەی میوزیک و لە ڕێگەی وەرزشەوانێ ئەتوانیت ئەم وزەیە سەرف بکەیت بۆی مناڵ ئەو وزەیە سەرف بکا و تەنها دانەنیشێت و هەر ئەمەش میوزیک گرنگیەکی خۆی هەیە بۆ لایەنی چالاککردنی مێشک وەرزشیش بە هەمان شێوە. بۆیە ئەم دوو بابەتە بابەتێکی گرنگن کە لە پرۆسەی پەروەردەیا بە گشتی لە دایەنگەکانە لە باخچەی ساوایانە هەتا لە بنەڕەتی و تا دواتریش. بەکاربهێنرێ و ئیسفادەی لێ بکرێت. ئچ نی سن شی کۆ رک شەچ هەچ کیۆ جوکیای هەناسە کیمێ ئاکۆکی ئچ ئی سن شی کۆ رک سن شی کۆ رک شەچ هەچ بە دەم و لوت وەریەگری تەواو وەریەگرێت و هەموو فڕێرەوە زۆر باشە یای و دواوە جیرەمان کۆ تا دیارە بەسەرکردنەوەی هۆڵەکانی هونەرەکانی بەرگری کە کاراتێ و تایکواندۆ و کیک بۆکس و بۆکسێن و کۆنفۆ هەموو یاریەکان لە خۆیەگرێ بە تایبەتی لە کوردستان و لە سلێمانیش وردتر بڵێین دیارە بەڕاستی خۆی گرنگی خۆی هەیە لێرەیە چونکە لەوانەیە زۆر خەڵکانێک هەیە ئاشنا نەبن بەم وەرزشە مشکلەکەی ئێمە ئەوەیە خەڵکانێک هەیە تێنەگەشتون کە ئەم وەرزشە تا چەند گرنگە ئەم وەرزشە بەڕاستی بە تایبەتی ئێستا من کەمە باسی کاراتیەکەین یەعنی زۆر کاریگەری هەیە بۆ مناڵ مناڵ ئەتوانێ لە تەمەنێکا چۆن ئەڵێ باوەڕ بەخۆبوون پەیا بکە بەڕاستی مشکلەی ئێستا مناڵی ئێستا ئەومان هەیە باوەڕیان بە خۆیان نییە یعنی ناتوانن لە ماڵە لە شوێنێکە ینی شتێک لە شوێنێک هەڵگرێ بۆ شوێنێکی ئیعتیمادی هەمووی لەسەر دایک و باوکێتی ئەمە خۆی لە خۆیا یانی وای لێ باوەڕی بە خۆی بێت لە ناو ماڵە لە دەرەوەی ماڵە لە خوێندنگە لە شوێنەکانی ترە بە تایبەتی مەسەلەن باسی ئەومان کرد کە چۆن گرنگی وەرزشی کاراتێ کەس باوەڕ بەخۆبوون بوو کە لە دەرەوە لە ناو ماڵ لە شوێنەکانی ترا لەسەر جادە لە بازاڕە ئەو مناڵە یانی باوەڕی بە خۆی بێ ئەگەر بێینە سەر ئاستی جەستەییش توانای جەستەیی بەڕاستی توانای جەستەیی لە یاریە هونەرە بەرگیرەکان و لە کاراتیا بە تایبەتی یعنی شوێنێکی تایبەتی هەیە یعنی ئەتوانین بڵین لە لوتکەیا بین تۆ ئەو مناڵە ئێمە لە سەرەتاوە فێری ئەوە یەکەین کە چۆن کە چۆن بتوانێت سەیتەرە بەسەر هەناسەیا بکە چۆن هەناسەی قوڵ وەرگێ تۆ ئێوە هەندێ تەمارینتان بینی کە باسی ئەوەمە کرد لە هەناسە چۆن هەناسەی قوڵ وەرگێ چۆن بیاتەوە بە دەم و لوت لە یەک کاتە ئەنجا چۆن بیێڵێتەوە سیەکانی بەڕاستی وا ڕابێنێ کە هەناسەی چۆن زیاتر بکشێنێ ئەمەش وای لێیە کە یعنی سیەکان کە بە عەرەبی پێڵەن سیعی ئاڕی ئەوی ئەوانە زیاتر ئەبێ فراوانتر ئەبێ ئەمە ڕووی فەسلەجیەوەش کاریگەری زۆری ئەبێ بۆ جەستەی ئەو مناڵە وای لێ ئیتر شتێکی نۆرمەڵە بێ یعنی چەند هیلاک بێ هیلاک نەبێ چونکە زیاتر ئۆکسجینە دەرکردن و هەڵکێشانە لەبەرئەوە بەڕاستی کاریگەری خۆی بێت یعنی ئەمە لە ڕووی توانای جەستەی ئەنجا پتەوە بێت یعنی ئەوە نییە مناڵێک بێت لە هەر شتێکا بێ و بترسێ و ئای ئازارم هەیە ئایەوە یعنی ئەوەش لێرەیە کە وای لێ ئەمەش کاریگەری بۆ لایەنی دەروونیشی هەبێ کە جەستەی و توانای جەستەیی باش بوو. لێرەشا زۆرێک لە دایکان و باوکان باسی ئەوە کەن کە موشکیلەی خوێندنیان هەیە یعنی سەیرەکەی لە هاوینان مناڵێنن یعنی بەڕاستی ئەوە کێشەیەکی گەورەیە من لێرە یعنی قسەکانم ئاراستەی دایک و باوکان ئەکەم یعنی مناڵ هیچ وەختێک 24 سەعات سەعی ناکە و لە خوێندنا نییە پێویستی بە تەفریقکردنەوەیە تەفریقی ئەو توانای لە ئەوەی بە یاری ئەلیکترۆنیەکانە تەفریق بێتەوە بابێ بۆ ئێرە با زیاتر هەوڵ بە با زیاتر مناڵی کورد بتوانێت مێشکی فراوان بێت گەشە زیاتر بکات بەڕاستی ئێمە دایک و باوکان وا ئەزانن ئەمە کۆڵانە بەس لە هاوینا دوو مانگ سێ مانگیان ئەوەش کێشەیەکی زۆر گەورەیە مناڵ فشاری لەسەرە زەختێکی و سترێسێکی زۆری لەسەرە لە قوتابخانە لە ماڵ بە هەمان شێوە دایک و باوک ئەڵێ بێ بخوێنی سەعی بکە بەڵام ئەگەر بێت دوو سەعاتیش مەجالی بیت بێ وەرزشی خۆی بکە لە ژێر چۆن ئەڵێ سەرپەرشتی مامۆستایەکی کارامە و بەتوانا ئەوە بە دڵنیاییەوە ئەو مناڵە گەشە ئەسەنێ یعنی ئەو کاتە ئەمە بۆ خوێندنەکەشی مێشکی زیاتر فراوان بێت وە تایبەتی ئەم یاری ئێمە کە یاریەکە بەڕاستی زیاتر فیزیاییە یعنی ئەوە نییە بڵێ یاریەکی قووەت بێ بەس اعتیمادەکان سەر قووەت فیزیاییە مێشک زیاتر ئەکاتەوە خاڵێکی تر هەیە کە زۆر گرنگە بۆ نەخۆشی بەڕاستی ئەمە ئەبێ بە ممانعەیەک واتە بەرگریەکی تەواو بۆ نەخۆشیەکانە بێ بە تایبەتی ئەمە نەخۆشەکانی سەردەممان هەیە ئەم نەخۆشانەی کە گۆشەگیریمان هەیە کە ئێستا زۆرێک بڵاوە لە ناو مناڵانی جیهانە و بە تایبەتی مناڵانی کوردستان خۆشمان بەدەر نین بەهۆی یاری ئەلیکترۆنەکانەوە یان بەهۆی ئەوەی کە دایک و باوکیان لە دەوامن زۆرجار هەیە لە بەیانیەوە تا ئێوارە نایان بینن. ئەمە دیارە لە وڵاتە پێشکەوتوەکانیشا هەیە بەڵام ئەگەر بەم شێوە وەرزشان چارەسەرە بێ. بە درێژەی ئەم ئەڵقەی چارە کە باسمان لە مەسەلەی قەڵەوی کرد میوانەکان باسی زۆر ڕەهەندیان کرد لە پاشاتەکان و ماکەکان و لەو کێشانی کە لەگەڵ مەسەلەی قەڵەویە دەکرێت تووشی مناڵەکانمان بێت ئەوەی کە ماوەتەوە من بۆ کۆتای بەرنامەکەڵم گرتووە خواردنی تەندروست و خواردنی ناتەندروست وەکو دایکان و باوکان پێویستە چی بزانین و سەرچاوە زانستیەکان ئەڵێن چی ئێستا خەڵک فێر بووە لەگەڵ ئەچێتە ئەم ڕێستۆرانتە تازە و بەناو کەشخانەوە ئەڵێ finger ە بۆ مناڵەکە دانێ کە finger ەکە بۆ مناڵەکە دانێ finger ەکە چێ پەتاتەیە لە ناو ڕۆنا سوور کراوەتەوە مۆبایلەکە ژاتە دەست مناڵەکە ماڵقی پێشوو زۆر بە ڕوونی بوومان باسکردن کە کێشەی گەورەی بەکارهێنانی مۆبایل بۆ مناڵ و ڕێگەگرتن لە گەشەکردنی مێشکی مناڵ چەندێک خەتەر و خراپە و چۆن مناڵەکانتان بەدەستی خۆتان گێلەکەن. جگە لەوەش پەتاتە لە بۆرەی کە لە ڕۆنا سوورەکرێتەوە و ڕۆنەکە چەند جارە بەکارئەهێنرێتەوە ئەمە چەوری لەناو ملولەی خوێنی مناڵەکانتانا ئەنیشێنەوەی کە ئێستا بە مناڵەکانتانی ئەدەن 20 ساڵی تر کەمتر دەرەکەوێت لەناو ملولە خوێنەکانیان و ئەگەری جەڵدەی دڵ و دەماخیان بە دڵنیاییەوە زیاد ئەکا. جگە لەوەش هەر خۆی سوورکردنەوەی خواردن لە ڕۆنە ئەگەری تووشبوونی مناڵەکانتان بە شێرپەنجە زیاد دەکا. لەبەرئەوە گەر کەشخەن و مناڵەکانی خۆتان خۆشەوێ finger ی مەیەنێ خەیاری بەنێ کە ئەمە هەڵبژاردەیەکی تەندروستە و بێ کێشەیە و بۆ هەموو شتێکی مناڵەکانتان باشە. جگە لەوە لە ڕۆژئاواوە زۆر خواردنی تر هاتووە بە کاریگەری میدیای ڕۆژئاوا بۆ ئێمە پیتزا. پیتزا لە پەنیر و سۆس و نان دروست دەکرێت کە ئەمە سادەترینیانە. ئاردەکەی ئاردی سپییە. ئاردە سپییەکە دیسانەوە ئەگەری تووشبوونی مرۆڤ بە شەکرە و کۆبوونەوەی چەوری لە ملولەکانی خوێن و دەیان نەخۆشی و قەبزیش زیاد دەکات. پەنیرەکەشی زۆربەی جار لە سایە 35 و 38 بەرەو سەرەوەی تیایە کە ئەمەش دیسانەوە مناڵەکانتان قەڵەوەکە. سۆسەکەش مادەی پارێزەری تیایە. تکایە لە هەفتەیەکا جارێک زیاتر پیتزا مەیەن بە مناڵەکانتان و ئەگەر پیتزاتان نا بە مناڵەکانتان بەیانیان بیەنێ چونکە پیتزا نان و پەنیرە هەمووتان ئەزانن نان و پەنیر خواردنی بەیانیانە نەک ئێواران جگە لەوە لە ڕۆژئاواوە چەند خواردنێکی ترمان بۆ هاتووە کە سپاگێتی لەو خواردنانەیەک بە جۆرە جیاوازەکانیانەوە بۆ زانیاریتان لە زۆربەی سەرچاوە زانستیەکانە باس لەوە ئەکرێ کە هەموو خواردنانە یان زۆرینەی زۆری خواردنانی کە لە ڕۆژئاواوە هاتووە خواردنگەلێکن کە بۆ تەندروستی مرۆڤ باش نین، سپاگێتیش دیسانەوە لە ئاردی سپی دروستەکرێت و زەرەرمەندە بۆ گەدە و ڕیخۆڵە و دڵی مناڵەکانتان و هەروەها ئەو مریشکانەی کە لەناو ڕۆنا سوورەکرێنەوە کە پێیان دەڵێن کەنتاکی ئەمانە لە هەفتەیەکا جارێک زیاتر مەیەن بە مناڵەکانتان بێگومان خۆشتان مەیخۆن بۆی مناڵەکانتان نەیخوا هەر کاتێکیش ئالەم جۆرە خواردانەتان نا بە مناڵەکانتان پێویستە بارتەقای ئەوە ئالەم بەرەی تری مێزەکە هەڵبژێرن کەمە بەری خواردنە تەندروستەکانە پێویستە بارتەقای ئەو سپاگێتیە یان ئەو مریشکە سوورەو کراوە چی هەڵبژێرن پێویستە سەوزە هەڵبژێرن سەوزەکان سەوزە ڕیشاڵدانەکان کاهوو واروەها کەرەوز مەعدەنووس ئەمانە بەکاربێنن و پێویستە چەندێک لەم خواردنە خێرایانی ئەیتێ ئەوەندەشی لە سەوزە بەیتێ ئەمەش لە هەفتەیەکا جارە زیاتر نابێ خواردنی خێرابەی بۆ مناڵ جگە لەوە خواردنەوەی گازی بۆ مناڵ زۆرە کڕێ بە براندە جیاوازەکانی جامە هەر براندێک بێ یەکەم مناڵ لە خوار شەش ساڵەوە نابێت تامی ئەم خواردنەوە گازیانە بکا بۆ دەمودانی خراپە بۆ ئێسکی خراپە دەمودانی کلۆرەکە ئێسکی شاشەکە مناڵەکە قەڵەوەکە ڕیخۆڵەی خراپەکە هەرسی تێکەیە جگە لەوە ئەگەر هەر ناچار بوون بیکڕن کە نەیکڕن باشترە لە باتی ئەم قەبارە گەورانە ئەم قەبارە بچووکانە بکڕن وەک گوتمان هەر براندێک بێ فەرق ناکا بۆ ئێمە هەمووی هەر وەکو یەک خراپە ئەو کاتێک کە نانێن بە مناڵەکانتان دوو جۆر تۆستمان هەیە تۆستی سپی و تۆستی بۆرمان هەیە تۆستی سپی بۆچی باش نییە لەبەرەوەی کە ئاردەکە ئەبێژرێتەوە تۆستی بۆریشتان نا بە مناڵەکانتان پێویستە ئەم تۆستە کەپەکی لەگەڵا بێ ئەوەی کە تەندروستە و باشە بەس ئەوە نیە کە لە جۆ دروست کراوە چونکە جۆکەش ببێژرێتەوە ئەو سوودە زۆرەی نابێ پێویستە کەپەکی لەگەڵا بێ بۆیە وا بە خێرای قساکەم و زۆر زۆرترین زانیاریتان لە کەمترین کاتا پێ بگەێنم هێلکە هەمووتان ئەزان بە سوورەوکراوی باش نییە پێویستە بکوڵێنرێ نانی بەیانیان یەکێک لەو شتانی کە ئەتوانن جگە لە هێلکەی سوورەوکراو بیدەن بە مناڵەکانتان ئەگەرچی لە وڵاتی من فاسۆلیا زیاتر نیوەڕوان ئەخورێ بەڵام فاسۆلیا سەرچاوەیەکی باشی پڕۆتینە. برنج و فاسۆلیا یەکێکە لەو خواردنانەی کە زۆر باشە ئەگەر برنجەکە بە پڵاوی لێ بنرێ و هەروەها فاسۆلیاکەش ڕۆنی زۆر لە بەکار لە ئامادەکردنیان بەکار نەهێنرێ. جگە لەوە لەبەری ناتەندروستی مێزەکەمان چی ماوە؟ جۆرەکانی کێک ماوە کە ئەمە باشن لە ڕۆژێکا جارێک زیاتر بێن بە مناڵەکانتان و پانکەیک کە لە هێلکە و ئارد دروست ئەکرێ هەتا ئەمە کەمتر بێن بە مناڵەکانتان باشترە. لە بەری تەندروستی مێزەکەمان چی هەیە؟ سەوزە و میوەکان هەیە. ئا لەم پێشی پێشەوە گەر دەستی پێ بکەم کاهوو خەیار کە ئەمە سوکەژەمێکی باشە و هەر دوای تەواوبوونی بەرنامەکە لەگەڵ ستافی چارە هەمووان بەیەکەوە دانیشین ئەیخۆین. کە هەنارێن بە مناڵەکانتان وا باشترە هەنارەکە پاک نەکەن بەم شێوەی ئەوەی کە پێڵێن پۆپنە کەڵەشێر بیەنێ و پۆپنە کەڵەشێرەکە ئامەشی لێ مەکەنەوە بەمەشەوە زۆر زۆر بۆ تەندروستی و بۆ گەدە و بۆ ڕیخۆڵە و بۆ هەرس سوودی خۆی هەیە. جگە لەوانەی کە باسمان کرد پێویستە هەموو مناڵ و گەورەیەک لە ڕۆژێکا پێنج پارچەی جیاواز سەوزە و میوە بخوا هەر پارچەی بەقەر مشتێک بێ. پرتەقاڵ سەرچاوەیەکی باشی ڤیتامین سیە و بۆ بەرگری لەشی مناڵەکانتان زۆر زۆر گرنگە. ئەو مناڵانی پرتەقاڵ ناخۆن دەتوانن بیبەری شیرین بخۆن چونکە هەر بیبەرێکی شیرین بەقەر دوو پرتەقاڵ ڤیتامین سی تێدایە. جگە لەوانەش کە باسکرا سندی و مۆز ئەمانە لە هەموو جۆرە جیاوازەکان میون ئەگەرچی شووتی ئێستە نییە شووتی fresh بەڵام ئەوش شتێکی باشە. جگە لەوە لەبەری تەندروستی مێزەکە دوو جۆری پەنیرمان هەیە. کە دەکرێ ئەم پەنیرانە کە ئەکرێتە ساندویچەوە، پەنیر بەڵێ لە خواردنە تەندروستەکانە ئەگەرچی چەوریەکەی تێرە، بەڵام بە بڕێکی مامناوەند سوودێکی زۆری بۆ تەندروستی مرۆڤ هەیە. پەنیری سپی بە شێوەیەکی گشتی سەلامەترە لە پەنیری زەرد، بەڵام ئەو پەنیرە سپیانە نا کە soft ە چوارگۆشە و سێگۆشەکانی کە ئێستا لە بازاڕا هەیە چونکە چەوری زۆر زۆر تێدایە، بەڵکو پەنیرە سپیە ڕەقەکان، لە نمونەی ئەمانەش بریتیە لە پەنیری فیتا کە دەکرێتە زەڵاتەوە. جگە لەوانەش کە باسمان کرد هەنگوین یەکێکە لەو شتانی کە زۆر زۆر گرنگە منداڵەکانمانی پێ فێر بکەین بەیانیان هەنگوین بین بە منداڵەکانمان بۆ گەشەی مێشک و بەرگری لەش و هەموو لەشیان سوودێکی گرنگی خۆی هەیە و هەروەها ماسی جا ئەکرێ ئەم ماسیە ماسی ئەوە بێ کە ئەیبرژێنن لە شوێنەکان و ئەکرێ ماسی لە قتونراو بێ پێویستە هەفتانە دووجار ماسیمان هەبێ. ماسیە لە قتونراوەکان بریتین لە چی؟ تونا، ماکرێل، ساردین. ئەم سێ جۆرە ماسیە بە شێوەیەکی گشتی لە وڵاتی ئێمە تەنها لە قتونراو هەیە و دەتوانین بیخۆین. بڕەکەی زۆر نابێت. ئەوەندەی کە ماسی چەوری بەسوود و پڕۆتینی باشی تیایە لە قتونراویش بێ ئەوەندە زەرەر بە مرۆڤ ناگەیەنێت. سەوزەکانی وەکو برۆکلی و قەڕنابیت و جۆرەکانی دەتوانن بە هەڵم بیپیشێنن یاخود بیکوڵێنن و جۆرێک لە بەهارات و ئەوانەی پێوە بکەن بۆی کە مناڵەکانتان زیاتر حەزی لێ بکەن. جگە لەوانەش لە سوکە ژەمەکان ئەتوانین توی وشک بەکاربێنین و هەروەها بایەم بەکاربێنین بەتایبەتیش بایەمی کاڵی نەبرژاو، فستق و گڵۆبەڕۆژەش لە سوکە ژەمە باشەکانن. جگە لەوە مێوژ سوکە ژەمێکی باشە، وزەی باشی تیایە، بۆ هەرس باشە و هەروەها بۆ تەندروستی و دڵخۆشبوونی مرۆڤ باشە بە پێچەوانەی پسکیتەوە کە پسکیت یەکێکە لەوانەی تەندروستیی تەندروستی مرۆڤ زیانێکی زۆری پێ دەگەیەنێت بەم شتە. ئەوەی کە ماوە تۆ باسی بکەین کە ئەمە لەم بەردامانەوە دەکرێت لەم بەر بێ لەو بەر بێت شێوازی ئامادەکردنی برنجە هەمووتان ئەزان برنجی پڵاو سەلامەتتر و تەندروستترە لە برنج بە قوبڵی ئەلێرە و ئەم ئەڵقەی چارەش دەربارەی قەڵەوی لە مناڵانە تەواو بێت و ئەڵقەی داهاتووی چارە تایبەتەکەین بە یەکێک لە ماکەکان و لە پاشهاتەکانی قەڵەوی کە بریتییە لە جۆری دووەمی شەکرە لە مناڵانە کە دەکرێت وەک زەنگی ئەو تەلەفونە زەنگێک بۆ ئاگادارکردنەوەی ژیانی ئێوە لێبدات و ژیانتان بخاتە بەر مەترسییەوە. هەتاوەکو ئەڵقەی داهاتووی چارە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. هیوادارم هەرگیز پێویستتان بە دکتۆر و خەستەخانە و دەرمان نەبێت. شەو و شەوگارتان شاد و خواتان لەگەڵ.